بە ناوی خوای گەورە و میرابان. ئازیزانم، سڵاوتان لێبێت. خۆشحاڵم لە کۆتا ڕۆژی هەفتە لە گەشتی شیکاری وەرزشی لەگەڵ ئێوەی بەڕێز و خۆشەویست پێک دەگەینەوانێ بۆ قسەکردن لەسەر دۆخی وەرزش لە ئێستەدا و بە تایبەتیش کە ئێمە نزیک دەبینەوە لە مێرکاتۆ. ئاگادارن دوێنێ شەو کۆمەڵێک بابەت وروژێنرا، لەوانە گواستنەوەیەکی گەورە بۆ مانچستەر سیتی، لەوانە میلان بۆشایی هێڵی هێرشبردنی دەیەوێت بە یاریزانێکی ئەڵمانی پڕ بکاتەوانێ و درێسی ژمارە 9ی پێ ببەخشێ و کۆمەڵی تیپی دیکەمان هەیە کە پێویستیان بەوەیە بچنە نێو مێرکاتۆ، بەڵام واقعیەتی تیپەکە ڕەنگە ڕێگەی نەدا لەوەی بچێتە مێرکاتۆ یاخود کێشەی چییە. و هەوڵ دەدەم بەرنامەی ئەمڕۆش تا ڕادەیەکی زۆر هاوڕێیانی comment هەر پرسیارێکیان هەبوو ئاڕاستەی کەین، ئەوەی کە توانیمان پشتیوان بەخوا ئێمە بتوانین وەڵامێکی دروستی بدەینەوانێ و بتوانین بەپێی زانیارەکانی خۆمان ڕوونکردنەوە لەسەر ئەو پرسیارانە بین کە هاوڕێیانی خۆمان لێمان دەکەن. تاوان سەبارەت بە گرێبەستی ئەنتۆنیۆ سیمینۆی غانایی لە بۆرنمۆسۆ بۆ مانچستەر سیتی، وەکۆی کە فابریسیۆ ڕۆمانۆ بڵاوی کردوتەوانێ، مانچستەر سیتی بڕیاری داوە لە باڵی هێرشبەریە کێشەی هەیە ئەم تیپە، کە ئەمە بڕیاری پیپ گواردیۆلایە، بەوەی کە تاوەکو ئێستا یعنی فۆدین نەیتوانیوە بچێتەوە ئەو باڵە و چکام لە ساڤینۆ وەکو یاریزانانی دیکەش و بێرناردۆش کە لەو باڵەوە یاریان کردە، ئێستا ناتوان وەکو پێویست خزمەتی مانچستەر سیتی بکەن. بۆیە سیتی بڕیاری داوە نوێکارییە بکات، ئەویش بە گواستنەوەی ئەنتۆنیۆ سیمینۆ لە یانەی بۆرنمۆسەوە کە ئەزموونێکی باشی لە یارییەکانی پریمەرلیگ هەیە و گۆڵکارێکی باش و لێهاتووە بۆی کە پەیوەندی بە یانەی مانچستەر سیتیەوە بکات. وەکو ئەوەی کە فابریسیۆ ڕۆمانۆش بڵاوی کردۆتەوە، گرێبەستەکە لە ڕێکارەکانی کۆتاییە و دەبێت گرێبەستەکە ئەنجام بدرێت. لێرە من خاڵێکی زۆر زۆر گرنگ ئاماژە پێم کە بۆ بەڕێوەچوونی تیپ زۆر زۆر گرنگە و من هەمیشە لەمەدا پێچەوانەی هەمووان. زۆر کەس لەبارەی گواردیۆلاوە ئەڵێن دایم لەسەر تیپی حازرە و دایم یاریزانی باشە کڕێ و دایم ئەوە گوازێتەوە و ئەوە گوازێتەوە و ئەوەکە و ئەوەکە، یعنی ئەم قسەی لەسەر گواردیۆلا زۆر زۆر دەکرێت. تاوان وەکو ئەم نەقدە ئێمە وەکو نەقدێک کە بچینە قاڵبی بەراوردکاری ئەم بابەتیش ترە، بەس ئێمە لێرەدا کە ئیشی شیکاریەکەین، کە ئێمە بۆ نمونە شیکردنەوەکەین بۆ تیپەکان، ئەمە جارێکی تر کاریزمایی گواردیۆلا دەرەخا، جارێکی تر بەهێزی گواردیۆلا دەرەخا، جارێکی تر بەڵگەیە لەسەر ئەوەی کە گواردیۆلا شەخسیەت و یعنی کەرامەتێکی تایبەتی هەیە لە نێو کارگێڕی یانەکانە و لە هەچ تیپێکا کار دەکات بەو پەڕی دەستکراوەییەوە کار دەکات. ئەمە بابەتەکە پەیوەندی بە گواردیۆلاوەیە، یانەکەی بەدەم. بە نمونە کاکە ئێمە با وەریگرین ڕیاڵ مەدریدی وەرزی ڕابردوو. ئێمە هەموومان ئەزانین ڕیاڵ مەدریدی وەرزی ڕابردوو کێشەیەکی زۆری هەبوو لە بەرگری بەهۆی پێکانی بەرگریکارەکانەوە. تۆنی کرۆس ڕۆشتبوو، کێشەیەکی زۆری هەبوو لە ناوەنددا چونکە سیباوسیش تووشی پێکان هات، کێشەیەکی زۆری هەبوو لە باڵی ڕاستی بەرگریە کە وای لێکرد ناچار بوو ڤاڵڤێردی لەو مەرکەزایە یاریکا، ڤاڵڤێردی بچێتە ئەو پێگەیەوە یاریکا. یعنی ئێمە کە سەیری ئەم دۆخانەکەین کە ئەمانەوێت لەم دۆخە وردبینەوانێ، یعنی بە هەموو پێوەرەکان ئێمە دەزانین کە ئەم تیپە پێویستی بە کڕینی یاریزان بوو، ئەم تیپە دەبوایە یاریزانی بکڕیا بۆ بەهێزکردنی پێکهاتەکەی، بەڵام ئەی بۆ کاریزماییە لە کارلۆ ئەنشڵۆتیان نەبوو؟ بۆ ئەنچیلۆتی نەیتوانی پیرێس یاخود کارگێڕی ریال مەدرید قەناعەت بەوە پێ بکات کە ئیلا وەرزەکە بە بێ یاریزانانە بکڕێ، ناکرێت تۆ ئەم وەرزە بە بێ یاریزانانە بەڕێ بکەی. ئێمە سکەوێتەوە سەر کەسایەتی ئەو ڕایەنەرە، ئەکەوێتەوە سەر کەسایەتی کارلۆ ئەنشڵۆتی، بەڵام گواردیۆلا ئەمە قبوڵ ناکە. گواردیۆلا نیوەی مەوسمی ڕابردوو تیپەکەی خراپ بوو، کۆمەڵە گرێبەستی زۆری کرد، ئەم هاوینەش گرێبەستی کرد، ئێستەشی لەسەر بێ لە تیپەکەی ڕازی نییە، ئەوە تا تۆ گرێبەستی نوێ ئەنجامە، ڕەنگە گرێبەستی تریشکە. بۆ ئێمە عیبە نییە تۆکۆ عیبە باسیکەی لەسەر گواردیۆلا، بەڵکو ئەمە کاریزمایی گواردیۆلا، ئەمە هێزی گواردیۆلا، ئەمە قورسایی ناوی گواردیۆلا. یعنی من وەکو خۆم حەز دەکەم هەرچی ڕاهێنەرێک لە هەر پێگەیەکدا کار دەکات ئەم ڕاهێنەرانە بۆ کار بکەن، بۆ ئیش بکەن کە ئاوا بتوانن دەسەڵاتێکی گەورەیان هەبێت لە نێو کارگێڕیانەکانە بۆ بەهێزکردنی پێکهاتەکەیان. ئەبێ بەم جۆرە مامەڵە بکرێ، ئەبێ بەم هێزەوە مامەڵە بکرێ. ئەمە خاڵی لاواز نییە، ئەمە خاڵی بەهێزە. و لەو بڕوایەشدا ئەنتۆنیۆ سیمینۆ دەتوانێت ئیسفادەیەکی زۆر بە گواردیۆلا و مانچستەر سیتی بگەینێ، وەکو ئەوەی لە گفتوگۆی دەرەوەی یاریگاش لەگەڵ هاوڕێیانم ئاماژەم پێکرد. هاتنە نێوی گواردیۆلا بۆ نێو ڕکابەری پریمەرلیگ واتایەکی قورسیە. یانی گواردیۆلا وەکو ئەگەرا دێمە باسمان کردووە ئەگەر هەیە کە لە کۆتایی وەرزدا گواردیۆلا ڕانەرایەتی مانچستەر سیتی جێبێڵێ ئەگەر ئەگەر ئەمە ڕووباو لە کۆتایی شانازناوی پریمەرلیگ بەرێت ئەنجام تیپە بەجێ بێڵێ گواردیۆلا بۆ هەتا هەتا ناوی لە سەروی ڕانەرەکانی مانچستەر سیتی ئەنووسێتەوە بۆ هەتا هەتا چونکە هیچ ڕایەنەرێک ناتوانێت وەکو گواردیۆلا ئەوەندە ساڵە لە مانچستەر سیتی بەردەوام بێ و کارگێڕی یانەکەش ڕەنگ نییە ئێستا گواردیۆلا وەرزی ڕابردوو مشکستی لێ بەسەرا بۆ ئەمنە کارگێڕی یانەکە قورسایەکیان نەخستە سەر ئەو ڕایەنەرە بۆ ئەمنە بەرپرسیارێتیان نایە بەسەر ڕایەنەرە بەڵکو زۆر بە ڕێزەوە لەگەڵ یا دانیشتنەوەێ و زۆر بە ڕێزەوە بڕیاریان نەتیپەکەی بۆ نوێ بکەنەوانێ هی هەر ڕایەنەرێکی تریش بێتە شوێنی گواردیۆلا و بەم جۆرە مامەڵەی لەگەڵ ناکرێت ئەمە کاریزمایی گواردیۆلا خۆیەتی بەڵکو تیپەکەشیان بۆ نۆژەن کردوێتەوە هیچ بەرپرسیارەتێکی شکستیشیان نەیانسەر نە بەسەر دەبەخوا هەر ڕانەرێکی تر بچێتەوە شوێنەوانێ دوور ئەخرێتەوە پاش ئەو شکستانی وەرزی ڕابردوو بەس ئەوە گواردیۆلایە دوور ناخرێتەوە ئەگەر گواردیۆلا بێت و کۆتای وەرزیش پریمەرلیگەکە بۆ مانچستەر سیتی بەرێتەوانێ من پێم وایە بۆ هەتا هەتایە وەکو باشترین ڕانەر لە مێژووی مانچستەر سیتی دەمێنێتەوە. بۆیە کاتێ نەقدێگرین کاتێ بابەتێ باسەکەین ئەبێ بزانین ئێمە لە چ دیوێکەوەی دوێن. خۆزگە هەموو ڕایەنەرێک کە ڕانەرایەتیە کرد لە هەر تیپێکە بیتوانیایە بەو کاریزماییە و بەو هێزە و بەو شەخسیەتە و بەو کیباری گواردیۆلاوە ڕانەرایەتی بکردایە کە لە سەروو هەموو کەسەوە بێ و کە هەرچی داواکاریشێ بوو بۆی جێبەجێ بکرێ. ئێ من چی بکەم ڕانەری تر ئەمە ئەمە تەتبیق ناکا و کەوتۆتەوە سەر خۆی. سەبارەت بە میلان گواستنەوەی فۆڵکرۆک بۆیە کە میلان خیمینێز تووشی پێکان هاتووە و هەروە ناو بە ناو لیاو تووشی پێکانە بێ پۆلیسیس تووشی پێکانە بێ و نکۆنکۆ تاکو ئێستا نەیتوانیوە بە هیچ شێوەیەک لەژێر ڕەزامەندی کارگێڕی یانەکەیا بێ بۆیە میلان بە ناچاری هاتۆتە گرێبەستی خواستنی فۆڵکرۆگەوە کە فۆڵکرۆگ ئەزموونی یاریکردنی لە پریمەرلیگ و ئەزموونی یاریکردنی لە بۆندزلیگە هەیە و هەروەها هێرشبەری هەڵبژاردەی ئەڵمانیاشە و یەکێکە لەو هێرشبەرانەی کە لە ناو بۆکسە دەتوانێت خزمەتێکی باشی تی بکات بۆیە من پێم وایە ئەمەی میلان شتێکی زۆر زۆر باشە بێ بۆی کەم گواستنەوە ئەنجامدا تاوان هاوڕیانی کۆمنتیش پرسیار هەچ پرسیارێکتان هەبوو هەر هاوڕێیەک یەک پرسیاری خۆی لەوەی کە لەبارەی مەرکاتۆ باسەکە باسەکەین وەکو دەزانن یانی بۆ زانیاریتان مێرکاتۆ لە شەوی 31 دوانزەوە دەکرێتەوە تا هەفتەی داهاتوو بە شێوەیەکی فەرمی دەرگای مێرکاتۆ دەکرێتەوانێ بەڵام ئێستا گفتوگۆکان زۆر ئاسایی دەستی پێکردووە یاریزان لە یانەکەی بۆ نمونە من بێ پرسی یانەکەی ئەنجام نەیراوە بۆ نمونە ئێستا یەکێکی وەکو فۆڵکرۆک لە گفتوگۆی ڕاستەوخۆی وێستام و میلان و ڕوویدا و فۆڵکرۆکیش پابەندە بەو گرێبەستەوەی لەگەڵ وێستامایەتی بە هەمان شێوە سیمینۆ و بۆرنمۆس بە هەمان شێوە پابەندی تایە بۆ گفتوگۆی کە لەنێوان مانچستەر سیتی و بۆرنمۆسە و وەک دەشوترێت چەند یانەیەکی تریش گرێبەستیان بە سیمینۆ پێشکەش کردو بەڵام لە کۆتاییە سیمینۆ پەیوەندیکردنی بە مانچستەر سیتیەوە هەڵبژاردووە. کاک نزار دەستی تۆش خۆش. کاک ئازاد دەڵێ بەرشۆنە بتوانێت باستۆنی بگوازێتەوە کێشەی بەرگری بە ڕێژەی 70% چارەسەر دەکات. یعنی من چەند جار لەسەر بابەتی بەرشەلۆنە قسەم بۆ هاوڕێیان کردووە و باسی دۆخی دارایی بەرشەلۆنەم کردووە. ئەزیزەکەم بەرشەلۆنە قەرزێکی زۆر زۆری لەسەرە. ئێستا ئەوەتا دواهەمین ڕاپۆرتەکانیش لە ئەمریکاوە باس لەو بڕە پارە گەورە قەرزەکەن کە بەرشۆن لەسەرێتی. کێشەی قەرزەکەی بەرشەلۆنەش لە شتێکەوە زۆر سەرچاوەی گرتووە. بۆچی بەرشەلۆنە لەم دۆخەیە کە گرێبەستەکانی بەو جۆرەن یاخود ناتوانێ هەموو ئەم نوێکاریانە ئەنجام دا کە دەیکا؟ بۆچی نابێ؟ لەبەرئەوەی بەرشەلۆنە قەرزەکانی کە کردوێتی گرێبەستی کورتخایەنە. واتە قەرزەکانی بەرشەلۆنە گرێبەستی کورتخایەنە، گرێبەستی درێژخایەن نییە. قەرزی بەرشەلۆنە جیاوازە لە هەر تیپێکی تر. ئێستا ڕیاڵ مەدرید قەرزی کردووە بۆ نۆژەنکردنەوەی یاریگاکەی و بۆی کە بارودۆخی تیپەکە ڕێبکاتەوە بۆی کە کۆمەڵێک گرێبەستی نوێ ئەنجامدا. بەڵام هی ڕیاڵ مەدرید قەرزەکانی فلۆرنتینۆ پێرێز قەرزی درێژخایەنە. جیاوازە لە قەرزی بەرشەلۆنە. کێشەی قەرزی بەرشەلۆنە لەوەوە سەرچاوەی گرتووە، قەرزی بەرشەلۆنە قەرزێکی کورتخایەنە، ئەبێ بە زوویی ئەم پارەیە بدرێتەوە. لە ئەوروپاش خۆتان ئەزانن ئێمە ڕەهنمان یانی شتێکمان هەیە کە سووە، زۆربەی زۆری قەرزەکان بە سوو ئەکرێ کە ئەمە لە ئاینی ئیسلاما ڕێپێدراو نییە، بەڵام ئەوان ئەو کارانە ئەنجام دەدەن. ئەم قەرزە کە ئەکرێ. ئەگەر لە مودەی دیاریکراوی خۆیان نەیباتەوە قەرزەکە هەڵاوسانی زۆرتری بەدوایە. یەعنی بۆ نمونە قەرزێکی کردووە بەرشەلۆنە 500 ملیۆنی قەرز کردووە کە بە ماوەی سێ ساڵ بیاتەوە کاتێک لە ماوەی سێ ساڵدا ئەم قەرزە نایەتەوە بێ ئەوەی ئیسفادەی تریشی لەسەرە بۆ نمونە ئەم 500 ملیۆنە وەردەگرێت 600 ملیۆن دەداتەوە ئەمە بە نمونە پێتەڵێم کاتێک لەو وادەی خۆیان نایاتەوە ئەم 600 بێ بە 700 ئەگەر بیرتان بێ میلان کڕایەوانێ لەلایەن کۆمەڵێ خاوەنداری چینیەوانێ کە کڕایەوانێ کۆمپانیاکان قەرزیان لە بانقی ئیلیۆت وەرگرتبوو لە ئەمریکا بەچی بەوەی کە لە ماوەی چوار ساڵە ئەم قەرزە بدەنەوە چوار ساڵ بوو بە پێ ساڵ بوو بەش ئەها درێژەی کێشا درێژەی کێشا وای لێ هات هەموو ئەو پارەیەشی کە یابوویان ئەم سەرمایەدارە چینیانە بە کڕینەوەی میلان وەکو وەکو پێشەکی وەکو بارمتە کە یابوویان ئەو پارانەش چوە بری سوەکان چوە بری ئەو زیادانەی کە هاتۆتە سەر قەرزەکەی میلان وای لێهات بە هەموو شێوەیەک بە دەقی یاسایی ئەم خاوەندارە چینیانە لە تیپەکە بێبەش بوون و ڕاستەوخۆ بانقی ئیلیۆت هات دەستی گرت بەسەر یانەی میلانە وتی تاو ئەم یانەیە موڵکی منە ئەم یانەیە موڵکی منە چونکە ئەو قەرزانەی ئەکرێ شێوازی جیاوازێ بۆیە بەرشەلۆنە لەم دۆخە بەرشەلۆنە کۆمپانیا گرێبەستی بۆ ئەنجامەیە ئەتوان گرێبەستی بۆ بکەن بەڵام ئێستا کێشەکە لە بەرشلۆنە ئەوەیە ناتوانێت پەیوەندی لەگەڵ هەموو کۆمپانیایەکە بکە چونکە خۆی قەرزاری کۆمپانیایە ئەبێ پابەندی هەبێ بە ئیش و کارەکانیەوە لەگەڵ ئەو کۆمپانیا ناتوانێت کۆمپانیایەکی تر بێنە بەسەر کۆمپانیایەکی تر ئەوی بێنە بەسەر کۆمپانیایەکی تر چونکە ئەو کاتە تۆ تووشی ئیفلاس بوون ئەبی هەمان ئەو حاڵەتەو لێ بەسەرێتەوە کە بەسەر میلانە هاتەوە ئەمە بۆ بەرشلۆنە ڕێپێدراو نییە. هی میلان خاوەنداری بوو، هی بەرشەلۆنە هی ناوچەکەیە، هی شارەکەیە، فەرقی زۆر زۆرە، هی هەرێمەکەیە. بۆیە کاک ئازاد گیان بەرشەلۆنە لەوەی کە بتوانێ بەو ئازادیە گرێبەست کا نا ناتوانێ بەو ئازادیە گرێبەست کا تا تەواویتی ئەگەڕێتەوە بۆ یاریگای کامپ نو تا ئەو قەرزانە ڕێکارێکی تاوی بۆ گرێ ئەو کاتە بەرشۆنە بە جوڵەیەکی تاوە چێتە نێو مێرکاتۆ گرێبەستەکانەوە. کاک کاروانیش هەر لەسەر بەرشلۆنە پرسیاری ئەڵێ بەرشلۆنە پێویستی بە کام یاریزانە بیگوازێتەوە ئەگەر وەکو پێویستی باسی بکەین ئێمە بەرشلۆنە پێویستی بە دڵێکی بەرگری هەیە بەرشلۆنە پێویستی بە ڕکابەرێکی ڕاستەقینەی کۆندی ئەگەرچی ئیریک گارسیا وەکو جۆکەر لەوێ یاریەکە بەڵام ناکرێتەوە مێم یاریزانە جۆکەرت هەبێ بەرشلۆنە پێویستی بە ناوەندێکی سوپەرستار هەیە و بەرشەلۆنە پێویستی بە هێرشبەرێکی سەرەڕم هەیە یعنی ئەگەر ئێستا ئێمە لە بەرشەلۆنەیە بمانەوێت دوو گرێبەست دیاری کەین بەرشەلۆنە پێویستی بە دڵێکی بەرگریە پێویستی بە سەرەڕمێکە ئەگەر بمانەوێت بەدیلەکان باش بوون بەرشەلۆنە بەلانی کەمەوە پێویستی بە چوار گرێبەستەیە بۆ نۆژەنکردنەوەی تۆپ تیپەکە و ئەم گرێبەستانە بەرگریکارێکی تۆکمە ناوەندێکی تۆکمە و بەهێز و هێرشبەرێکی سەرەڕمی ناوازە و بەهێز. کە ئەمانە هەمووی خزمەت بە بەرشەلۆنە دەکەن، ئەو کاتە ئێمە ئەتوانین زۆر زیاتر و زۆر زیاتر داوا بکەین لە بەرشەلۆنە و دوا داوا بکەین لەو ئەنجامانەی کە هانزی فلیک دەستەبەریەکە. کاک ڕێباز ئەڵێ کاک محەممەد پێی وایە سڵۆت داوای گرێبەستی تر بکات بۆ لیڤەر لە کاتێکدا یاریزانی زۆریان بۆ کڕیە وەرزە لیڤەرپوڵ ئەگەر واقع بین بین ئەبێت بچێتە دیوی ئەوەی کە بە پێی پێکانەکان مامەڵە بکە. ئایا لیڤەرپوڵ هێشتا وا بیر دەکاتەوە کە ڕکابەرە لە پریمەرلیگ؟ من بڕوا ناکەم. بەس ئایا لیڤەرپوڵ دەیەوێت ڕکابەری بردنەوەی نازناو بکا؟ بەڵێ من بڕوام وایە. ئەی ئایا بەم پێگاتەیەوە دەتوانێت ڕکابەری نازناو بکا؟ بەڵێ. چونکە تۆ چامپیۆنزلیگت هەیە، چامپیۆنزلیگ مانگی سێ و چوار یەکلا بێتانێ بۆ مانگی سێ و چوار تۆ ئەم مانگە بڕوا گاکپۆ یەتەوە نێ مانگ یەک تەواو بوو سەڵاح ئەگەڕێتەوە ئیزاک مانگی سێ یەتەوە یعنی تۆ ئیتر وردە وردە تیپەکە و بۆ کاتە دروست دەبێتەوە بۆیە لەبەر ئەم هۆکاری کە لیڤەرپوڵ لە نازناوی پریمەرلیگ بە بڕوای من بێ هیوا بووە بۆیە من قەناعەتم وایە لیڤەرپوڵ بە شێوەیەکی گەورە بەشداری مێرکاتۆ ناکا. کاک ئێدی ئەڵێ سیمینۆ سودی ئەبێ بۆ سیتی، یاریکردنی لە باڵی ڕاست کار ناکاتە سەراسی چونکە بینیومانە دۆکۆ لە باڵی ڕاست بە باشی یاری ناکات بەڵام هێدی گیان خۆ خۆ ماشەڵا بەقەی من شارەزای لە پریمەرلیگا سیمینۆ توانێت لە هەردوو باڵە هێرشبەرەکە یاری بکە تۆ خۆ زۆر زۆر باشە زانی یعنی هەمە توانێ بچێتە ئەم دیو مەتوانێ بێتە دیوی باڵی ڕاست اینجا دۆکۆ لە دیوی باڵی چەپی هێرشبەری مانچستەر سیتی یاریەکە ئێ سیمینۆ لە هەردوو باڵەکە یاریەکە سیمینۆ قاچی ڕاست و چەپی یعنی کە کوردتەنی بوس وەک وەکۆی کە دیمبڵیەتی وەکۆی کە ڕایان شەرقیەتی هەردوو قاچەکەی مەزبوتە سیمینۆ دەبێتە یعنی شوێنگرەوەی ساڤینۆ ئەبێ ساڤینۆ لە مانچستەر سیتی بڕوا شتەکە بەو جۆرەی لێ. و ئەبێ گواردیۆلا وردە وردە بیر لەوە بکاتەوە بەرناردۆ لابا. لەبەرئەوە بەڵێ من 100% بڕوام وایە کە سیمینۆ ئەتوانێ ئیسفادەیەکی زۆر باش بە مانچستەر سیتی بگەینێ چونکە مواسەف یەکێ لە مواسەفاتەکانی سیمینۆ یەکێ لە باشەکانی سیمینۆ چییە؟ جگە لەوەی لە باڵی هێرشبەری هاوکارە لە باڵی بەرگریش هاوکارە لە بۆرنمۆس لەسەر دەستی لە ژێر دەستی ئیراولا فێری ئەوە کراوە چەند لە باڵی هێرشبەریە ئیسفادە بە تیپەکە دەگەینی ئەوەندەش لە باڵی بەرگریە ئیسفادە بە تیپەکە دەگەینی و هاوکاری بەرگریکارەکانە بی ئەمە خەسڵەتێکی جیاوازی یاریزانی باڵە بۆ تیپەکەی گواردۆلا واقعیەتی گۆڕانکاری لە شێوازی یاریکردنی گواردۆلا ڕووی داوە بۆیە ئێستا سیمینۆ کە ئیزافەیەکی ترە بۆی کە گواردیۆلا ویستویەتی گۆڕانکاری کا لەگەڵ ئەم گۆڕانکاریە من پێم وایە ئیزافەیەکی زۆر زۆر بە مانچستەر سیتی دەگەیەنێ. کاک توانا ئەڵێ هۆکار چییە بەرشەلۆنە یاریزانی ئەڵمانیان ئیتالی ناکرێ لە مێژوویاندا زۆر کەمە لەبەرەوەیە کە بەرشەلۆنە وەکو ئەوەی کە پابندی شێواز یاریکردن خۆی لە یۆهان کرۆیفۆ کە سەرچاوە ئەگرێ یاریزانە ئیتالیەکان بۆ ئیتالیا و بیرۆکەی ئیتالیا و یاریکردنی ئیتالیا ڕاستەوخۆ 180 پلە پێچەوانەی بیرکردنەوەی ئەوەن کە یۆهان کرۆیف کردی دروستی کردووە لە بەرشەلۆنە یعنی چۆن نەبێ بە شوشەکەی ماهر حەسەن کاڵیاوتی کاک ماهر کاڵیاوتی ضد الکسرە و شکا بەس ئەمە بە دیوێکی تر positional play لەگەڵ ستایلی کاتەناچۆ ستایلێکی زۆر دژ بە یەکن. یەعنی بۆ؟ خەسڵەتی گەورەبوونی ئیتالیەکان توندیاریکردنە، جەستەیاریکردنە، هێز و توانایە و تەرکیزکردنە ئنجا مەهارەی ناو یاریگایە. باشە؟ بەڵام positional play هێز و توانایە، مەهارەی ناو یاریگایە، ئنجا دواتر ئەچێتەوە سەر خاڵەکانی تر ئنجا بەرگریکردن و ئەمە و ئەوانی تر سەرچاوە گرێ. بۆیە ئەم دوو پلانە، ئەم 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 دوو قوتابخانەیە زۆر دژ بەیەکن. ئێ دایم بۆم خەسڵەتەیان ناکرێت تۆ بۆ نمونە یاری خاوەنی بیرۆکەی یاریکردنی کاتێناچۆ بی یا کلاسیک بی بڵێ وەڵام نەم یاریزانانەیەنم لە برۆی پابندیانەی و مەهاریە و ئاوا و ئاو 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 تۆ پێویستە بە من نییە و بە هەمان شێوەش بۆ بەرشەلۆنە و کە خاوەنی ئەو بیرۆکەی یاریکردنیە تۆ پێویستت بەم جۆرانیە بەڵام سەبارەت بە ئەڵمانەکان با من یەک شتت پێ بڵێم ئەڵمانیا یانەیەکی گەورەی هەیە وەکو بایرن میونخ من هەمیشە کە شتێکتان پێڵم ئێوە زۆر جار ینی بەشێک لە هاوڕیانی بەرشەلۆنە نیگەرانە بن پێی کاکە گیان مێژووی بەرشەلۆنە لە سەدەی 19 لە سەدەی 20 و لە سەدەی 21 ملەخەسی مێژووەکە. لەبری ڕکابەری لەسەر ئاستی ئیسپانیا ڕکابەری نیە، ڕکابەری ناوخۆیی حسێب نیە. ئێستا دەتوانین بڵێین وەڵا ئەندەرلەخت باشترین یانەی مێژووە. بۆ؟ وەڵا زۆرترین خولی بەلجیکی بردووەتەوە. ئەبێ شتی وا؟ خولی ناوخۆیی ئاستی ڕکابەری نیە کە تۆ ئەتەوێ مقارنەی بەڵام بۆ نمونە ئێمە ئەڵێین ڕیاڵ مەدرید زۆرترین نازناوی خولی ئیسپانی بردوێتەوە لەو لاشۆڵین بایرن زۆرترین نازناوی خولی ئیسپانی خولی ئەڵمانی بردوێتەوانێ ئێ لێرە ئێمە ئەفزەلیەتی ڕیاڵ مەدرید و بایرن میونخ ناین بەسەریەکە هیچیان پێش هیچیان ناخین یوڤە زۆرترین نازناوی خولی ئیتالی بردوێتەوە ئەی کوێ مەعمای ڕکابەری ئەمانە کوێ ڕکابەری ڕاستەقینەی ئەمانە تا ئەوەی ئێمە مەڵسەنگاند نەبکەین نەک بە پێوەری وڵاتەکەیان چونکە پێوەری وڵاتەکەیان بۆ خۆیانە ئێمە پێوەری ئەوروپامان هەیە بەڵێ بە بەڵگەی سەلمێنین کە ئەم ڕیال مەدرید ئەفزەلیەتی بەسەر بایرنە بۆ ئەمەش مێژووی بەرشەلۆنە کە هاتووە ئەو مێژووەیە کە لاپۆرتا و ڕیکارد و ڕۆناڵدینۆ دەستیان پێکرد و ئەو مێژووەیە کە میسی و چاڤی و ئینیەستا خستیانە لووتکە مێژووی بەرشەلۆنەیان کرد بە مێژوویەکی تر. ئەنجا بەرشەلۆنە بوو بە ناوێکی دیار، بوو بە خەون کە یاریزان یاری پێ بکات، بە تایبەتی ئێستا ئەم جیلەی کە پێیەگەن. بەرشەلۆنە حەقیانە و بەرشەلۆنە وەکو گەورەترین یانەی مێژوو ببینن. بۆ؟ لەبەرئەوەی تۆ وەرە سەدەی 21 وەرگرە. لە ساڵی کاکە بە تایبەتتر ئێمە ئێستا بۆ نمونە ئەوەی ساڵی 2000شمان خەریکە یعنی بە جدی بەشێکی زۆری تیا ئێستا تااقەتی یاریکردن و سیرکردنی یاری هەر نەماوە ئێستا یەگا چیەگا سێگا لە 2005 جوانێ یتە دۆخی سیرکردنی یاریەوە یعنی ئەم 20 ساڵە وەرەگری لەم 20 ساڵەیە ریال مەدرید و بەرشەلۆنە هەموو شتێکی تۆپی پێن هەموو شتێکی تۆپی پێن هیچ کەس هێندەی بەرشەلۆنە و ریال مەدرید عەرزی خۆی نەکردووە سەرکەوتنی بەسەر تیپەکانە نەیەناوە بردنەوەی نەیەناوە نازناوی نەبردۆتەوە بۆ ئەلەم دۆخەی ئێستەشا کە بەرشەلۆنە ئیتر بەرەو ئەمە ڕۆشتووە لەم فەلسەفەی کە بەرشونە هەڵی گرتووە. دوورە لەم یاریکردنانە. ئەڵمانیش شێوازی gegenpressing یان هەیە و یاریزانەکانی ئەڵمانیا زیاتر ئارەزویان لە یاریکردنە لە بۆندسلیگە و لە پریمەرلیگ. بەنمونە بەنمونە یعنی من زۆر حەز ناگەم یعنی بچمە وردەکاریەوە کاک توانا بەخوای گەورە ڕەنگە ینی شتەکە خراپ لێکدانەی بۆ بکەن بەس من بە نمونە پێت بڵێم موسیالا بە نمونە موسیالا و بۆێنمەوە بە نمونە موسیالا لەگەڵ بایرنە لە یەکێک لە خاڵەکانی گرێبەستەکە شتێکی زۆر زۆر گرنگ هەیە ئەڵێت ئەگەر گرێبەستێکی سەروو 100 ملیۆنیم پێگەیت ئەو کاتە ئەتوانم بێمە نێو گفتوگۆی ڕۆشتنمەوە لە بایرن میونخ. بۆ کوێ؟ نەوتراوە بۆ ڕیاڵ مەدرید و بەرشەلۆنە، نەوتراوە بۆ میلان و یوڤە، بۆ یەکێک لە یانەکانی پریمەرلیگ. بۆیە لە ئەڵمانیا حەزەکە بۆیە لە پریمەرلیگا یاری بکە. ئێوە باسیان شفاینشتایگەرتان بینی ئەو کاتێک کە ڕۆی لە بایرن مانچستەر یونایتدی هەڵبژارد، پریمەرلیگی هەڵبژارد. تۆماس مۆلەر چەنێ بە ناوی پریمەرلیگە و یانەکانی پریمەرلیگ چوونە گفتوگۆ لەگەڵی. لەبەرئەوە سروشتی ئەوە بەو جۆرەیە. ئەزانم تۆنی کرۆز هاتووەتە ڕیاڵ مەدرید، ئەزانم مێتزڵدەر هاتووە، ئەزانم ئەمە هاتووە، ئەو هاتووە و تیرشتیگن هاتووە، ئەمە بەس ئەمانە نموونەی گەورە نین، ئێمە بە نموونەی گەورە نموونە هێنینەوانێ. لەبەرئەوە دۆخەکە بۆ ئەڵمانیا و ئیتالیا بەم جۆرەیە کاک توانا گیان. کاک شکار ئەڵێ کاک محەموو پیرێز وتی لە گواستنی زستانە گرێبەست ناکەین بەڕای تۆ کاریگەری بێت بۆ ئەنجامەکانی ڕیاڵ کاک شکار وەڵڵاهی بڕوا ناکەم یعنی ئەگەر لە ئاستی ئەرسیناڵان نەبێ وڵی دووەم پێگاتەی دووەم باشترین پێگاتە لە ئەوروپا پێگاتەی ڕیاڵ مەدریدە ئیتر پێکان بەروکی هەموو یاریزانەکەی خۆ پێکانەکان هەمووی ڕیباط سەلیبی نین تا کۆتایی وەرز دوور بکەونەوانێ وەکو ساڵی کە ڕوویا و دوای ڕیاڵ چامپیۆنز لیگ و لیگەکەشی بردەوە بە چوار ڕیباط سەلیبیەوە بە سێ ڕیباط سەلیبیەوە چامپیۆنز لیگ و لیگەی بردانێ تەنها لە ڕیاڵ مەدرید تۆ ئیدارەدانەوێت تۆ یاریزانت پێ تۆ ستێرت پێ تۆ تۆ یاریزانی باشت پێ ئیدارەدانەکەی خۆت موهیمە بۆیە دۆخەکەی پیرێز زۆر زۆر ئاساییە. ڤینی بفرۆشێت زەرەر یا قازانجە بۆ ڕیاڵ هەچ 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 یاری هەچ تیپێک دەستبەرداری ڤینی بەلای من زەرەرە ڤینی تۆ بتوانە کەشێکی منی بۆ بخوڵقێنە چ هەیە هێندەی ڤیندی چاک بێ هەموو ڕەفتارانەش هەموو یاریزانەگەیەتی هەیە لە دەرەوە بە شتی تر دەرێبڕێ هەرێ لە ناو ساحەیە بە کاردانەوە بە شتی دیکە دەرێبڕێ خۆ هیچیان ئەولیانی نەم یاریزان هەمویان هەریەکان بەشی خۆیان خراپیان تایە. کاک زانکۆ لەم دۆخەی ئێستا نەخێر بەرشەلۆنە لە مێرکاتۆی زستانەیە تاوەکو ئێستا هیچ یاریزانێ نایەنێ مەگەر یاریزانێک بڕوا لە تیپەکە یا ئیسابەیەکی گەورەی توش بێ ئەنجا یاریزانێنێ نا زۆر قورسە بەرشەلۆنە بچێتە نێو مێرکاتۆ کاک ڕێباز سڵاو لە تۆش. کاک ئاکۆ ئەڵێ دایمەن وەسفی گواردیۆلا کراوە لە شتە باشەکانی بەڵام دێت یاریزان دێنێ وەک خۆسانۆف بۆچی دەیهێنی؟ ئاساییە ڕاهێنەرێکە تۆ خۆم ڕاهێنەرە کاک ئاکۆ دانانی شێ بچێ سەیری دەیاری ئەم یاریزانە بکا و مشتێ بکۆڵێتەوە کۆمەڵێ ڕاوێژکاریان هەیە وەست کۆمەڵێ ستایشێن لەم یاریزانە کۆمەڵێ نمونەی پیشانێن ئەم ڕاهێنەرەش موافقە لەسەرەوەی و یاریزانە بێنێتە تیپەکەی بەڵام کاتێ دەیەنێتە تیپەکەی کاتێک کۆمەڵ یاری پێ دەکا سیر دەکا ئەمە ئەوە نییە کە ڕوویداوە خۆ مەرج نییە ڕاهێنەر لە هەموو گرێبەستێکدا سەرکەوتوو بێ بۆی هەیە ئەم ڕاهێنەرە شکست پێنێشت لە بۆ دۆخێکی زۆر زۆر ئاسایە کاگاکۆ کاک محەممەدا ئالۆنسۆ تا چەند بەردەوام دەبێت بەڕای تۆ ڕیاڵ ئەتوانێت بگاتە یاریگەی یاری کۆتای جامی سوپەر. کاک ئەحمەد چ شتێک هەیە لەوەی کە باستۆنی بێتە بەرشەلۆنە من نازانم یعنی چ هۆکارێک هەیە بۆی کە باستۆنی بێتە بەرشەلۆنە من لەم سڕە تێ ناگەم نازانم هەموو هاوڕیان ئەڵێن باستۆنی دێتە بەرشەلۆنە نازانم بەخوام ناگام لە شتی وانیە و هیچ هۆکارێکی شک نابم بۆی باستۆنی بێتە بەرشەلۆنە هیچ هۆکارێک چونکە بەجدی ئێستە یاریزان وای لێهاتووە کاتێ لە تیپەکەی ڕا بیر لە پریمەرلیگ ئەکاتەوە بیر لە خولی تر ناکاتەوە بیر لە پریمەرلیگ ئەکاتەوە بەس ئایا بەرشلۆنە چۆتە پێشەوە لە باستۆنی بچە ئینتەر گرێبەستی تازی لەگەڵ باستۆنی کردووە پارەی گواستنەوەی باستۆنی نزیک بە 75 80 ملیۆنەکەوێت لەسەر بەرشلۆنە خۆ باستۆنی یەکێکە لە باشترین بەرگریکارەکان بۆیە شتەکە بە ماسانە نییە لە خۆ بڵێن وەڵا بەرشلۆنە چۆتە گرێبەستیەوە. ئەلۆنسۆ تا چەندێک بەردەوامە بێ و ڕیاڵ ئەتوانێ بگاتە یاری کۆتای جامی سوپەر. تەبعەن بابەتی ئەلۆنسۆ بابەتێکی زۆر زۆر هەستیارە، ئێستا ئەلۆنسۆ مامەڵێکی تەندروست دەکات بەپێی خواستی یاریزانەکان. ئەلۆنسۆ پاشەکشەی کرد لە هەموو ئەو هەوڵانەی کە لە سەرەتای وەرز و لە جامی جیهانی یانەکانەوە یای پاشەکشەی لێکرد، هاتەوە سەر ئەو خواستەی کە یاریزانەکانی ڕیاڵ مەدرید دەیانەوێت. ئەلۆنسۆ تاکەی بەردەوام بێ؟ من لای من ئەبێ ئەلۆنسۆ لە هەموو دۆخەکان وەرزە تەواو بکات، لە کۆتای وەرز هەڵسەنگاندنی بۆ بکرێت، بەڵام بەپێی ئەو ڕاپۆرتانەی هەیە، بەپێی ئەو ئەو دۆخەی کە دروست بووە بە پێوەی کە باس دەکرێت بە پێ و فشارانەی کە هەیە ئەگەر بێت و ڕیاڵ مەدرید نەگاتە یاری کۆتایی جامی سوپەر واتە بەربەستی ئەتلەتیکۆ مەدرید لە یاری نیوەی کۆتایی جامی سوپەری ئیسپانی تێنەپەڕێنێت ئەوا قورسە ئەلۆنسۆ لە ڕانەرایەتی ڕیاڵ مەدرید بەردەوام بێت چونکە دۆخەکە بەم جۆرەی لێیە ئەلۆنسۆ هەڵسەنگاندنی نێو خولی ئیسپانی بۆ کراوە ئەلۆنسۆ هەڵسەنگاندنی یاری بەردەوامی چامپیۆنزلیگی بۆ کراوە ئێستا پاڵاوانێتی کورتخایەنمان هەیە کە دوو یاریە ئەویش چی لەسەر بێ نازناوی سوپەری ئیسپانی ئیسپانیای لەسەر ئەبێ ئەمە خاڵێکی زۆر زۆر گرنگە کە تۆ نازناوی سوپەری ئیسپانی لەسەر بێ کەواتە تۆ هەڵسەنگاندنی خولی ئیسپانیت بۆ ئەلۆنسۆ کردووە 50% بەلاتەوە سەرکەوتووە. هەڵسەنگاندنی چامپیۆنزلیگ و ڕەفتارەکانی لە چامپیۆنزلیگا بۆ کردووە 60% بەلاتەوە سەرکەوتووە. هەڵسەنگاندنێکی ترمان هەیە لە پاڵەوانێتیەکی بچووکە کە ئەویش سوپەری ئیسپانییە. ئەگەر ئەلۆنسۆ سەرکەوتوو نەبووتیایە هەر لە یەکەم یاری ئەو کاتە توانین بڵێین 0% سەرکەوتوو بووە. لەبەری نەیزانیوە مامەڵێکی تەندروست کا لە کاتێک ئەزموونی ڕووبەڕووبوونەوەی ئەتلەتیکۆ مەدریدیشت هەبووە هەم لە لیڤەرکوزن هەم لە ڕیاڵ مەدرید و یعنی لە هەموو دۆخەکانە تۆ ناتوانیت تیپ ئامادەکەی بۆیە بە بڕوای من بە هەڵسەنگاندنی ئەم جۆرانە بە هەڵسەنگاندنی ئەم پاڵەوانێتی و بە هەڵسەنگاندنی ئەو یاریانەی کەیەتی ئەگەر ئەم دەنگۆیانەی ئەوترێ لەسەر ئەلۆنسۆ ڕاست بێت، من قەناعەت ناکەم ئەگەر ڕیاڵ مەدرید نەگاتە یاری کۆتایی سوپەر جارێکی دیکە ئەلۆنسۆ لە پۆستی ڕانێرایەتی ڕیاڵ مەدریدا بەردەوام بێت، بەڵام لەگەڵ ئەوەشدا من ئەوە هەر بە ناهەقی ئەزانم چونکە لە هەموو دۆخێکا تۆ ڕانێرێکت هێناوە عەلەقەل وەرزێکی خۆی بەرێ ڕەنگە ئەگەر ئێستەش جیاوازی چوار خاڵ بێ لە خولی ئیسپانی جیاوازیەکەشی بێ بە حەوت خاڵ ڕەنگە لە کۆتایەکانا ئەم تیپە بە جۆرێک خۆی ڕێبخاتەوە بە جۆرێک بتوانێت توانای خۆی دروست بکا بتوانێت لیگە بەرێتەوانێ ئەگەر لە سوپەری ئیسپانی شکستی هێنا نابێت دووری بخەنەوانێ ڕەنگە دەرفەتی بردنەوەی نازناوی جامی شای ئیسپانیاشی بێتە بەردەم تا ئەو کاتێک کە خۆت وا لە تیپەکەت ڕابینی کە ئیتر تەواو کار لە کار ترازاوە ئەمە دۆخێکی ترە بۆیە یعنی شتەکان ئەوەندە بە ئاسانی نایەن بەڕێوە. هەم وەرزە توانای ئەبتاڵی نییە یاریزانی پێ نایە ئەمە بەسە بەرشۆنێ نە بوا نییە خۆ ئەبتاڵ مەرج نییە ئیلا تۆ یاریزانی سوپەرستارێ پێ بێ لەوەی ئەبتاڵ بێنی بەخوا وا نییە ئەبتاڵ بزانە بەو یاریزانانەی کە پێتە چامپیۆنزیک بزانە تەبعەن بەڵگەکە کاک ئەحمەد محەمەد ئەڵێ کاک محەمەد باستۆنی خۆی لایکی بۆ کۆمێنتی بەرشەلۆنە کردووە کەواتە تێتە بەرشەلۆنە چونکە دیارە بەرشەلۆنەی بەدڵە. وەڵڵاهی کاک ئەحمەد گیان ئێمە بەم جۆرە هەڵسەنگاندن ناکەین ئێمە بەم جۆرە یاریزان ناڵێین یەتە ئەو یانەیەوە ئەوە لای خۆتەوە من بۆیە کۆمێنتەکەشم خوێنیتوانێ بەشکە دوایی گلەیم لێ نەکەی ئەوە پێوەری بەڵگە نییە ئازیزەکەم. لایکی کردوە 235 account ی fake ی بۆ دروست کەم بە ناوی باستۆنی و بچمەوە کەم جا کێ لێ باستۆنی خۆیەتی چێژەڵێ هەر بە شێوەیەکی زۆر ئاسایی یاریزانە بینیم لایکی نەکردووە ئێمە کە باسی گواستنەوەی یاریزانەکەی نەبێ گفتوگۆی فەرمی لە نێوان دوو یانە هەبێ بێ ئاماژە بۆ بکرێ بێ بوترێ بریکاری ئەو بینراوە بێ بوترێ بەڕێوبەری وەرزشی یانەکان پێکەوە گفتوگۆیان کردووە ئەبێ خواستێک لە ئینتەر وەرگیرابێ لەوەی کە نیازێکە بێ بۆ دەستبەرداربوون لە باستۆنی بە لایک هەڵسەنگاندن و گواستنەوە بۆ یاریزان ناکرێ ئەزیزی من. ئەمەی پێشکەشم کردن شیکاری وەرشی بوو لە ئێستاشدا جامی نەتەوەکانی ئەفریقا دەستی پێکردووە کە هەموو شەوێک یاریی تایبەتمەند دەبینین و یاریی ناوازە دەبینین بەڕاستی پاڵاوانتێکی ناوازە و بەپێزە و لەگەڵ تێپەڕبوونی کاتە ئینشاڵا ئەویانیش دێنیتە نێو باسەکانمان. خواتان.